بینرانی خوشویز در درجه برنامکانی تلویزیونی کومالا سرنجتان ببینینی راپورتیک سبرد با بسکانی پلونومی چوارمی کمیته ناوندی کومالا بشی یکم رادکیشم. لیکم روژکانی منگی بفرنباری امسال دا چوارمین پلونومی کمیته ناوندی کومالا ببشداری اندامانی کمیته ناوندی حلب جردراوی کنگری پازده بریوچو. لام پلونومه دا زوربی اندامانی کمیته ناوندی حزبی کمونیستی ایرانیش وک چاودیر بشدار بون. دستور جلسکانی پلونوم بریتی بون لا پیشکش کردنی راپورتی سیاسی و تشکیلاتی کمیته ریبری کومالا لماودای نیوان دو پلونومو قصو باز کردن سبارد با راپورتکا، دیاری کردنی تاریخ و شوینی بریوچونی کنگری شازده کومالاو دابش کردنی کارو ارک لنیوان اندامانی کمیته ناوندی کومالا. راپورتی سیاسی کمیته ریبری سبارد بو با باردوخی سیاسی روشلاتی ناوراست بتایبت لپیوند لگال چارنوسی گورانکاری و روداوکانی ناسراو با بهاری عربی باردوخی سیاسی ایرانو هیلا سرکیکانی سیاست و جهدگیریکان من لپیوند بم باردوخوا. ام راپورتا بقصو باسو تیبینی هاوریانی حاضر دولمن ترکرا. هەڵسەنگاندنی بارودۆخی سیاسی ڕۆژهەڵاتی ناوەڕاست باکووری ئەفریقا سێ ساڵ دوای دەستپێکردنی خەباتێک کە چەند دیکتاتوری لە تەختی دەسەڵات هێنای خوارێ یەکێک لە مەحوەرەکانی راپۆرتی سیاسی بوو. لەم پەیوەندەدا بارودۆخ لە وڵاتانی لیبی، تونیز، میسر، یەمەن، سووریا واتە وڵاتانەی کە لە ناوەندی ئەم گۆڕانکاریانەدا بوون و هەروەها بارودۆخی ئێستای وڵاتانی تورکیا و عێراق و مەسەلەی کورد و یەکێک لە بابەتە ناوچەییەکان درانە بەر باس و لێکۆڵینەوە و هەڵسەنگاندنێکی گشتیان بۆ کرا. ئەوەی کە لەم راپۆرتەدا دێت کاکلەی قسە و باسەکانە. سێ ساڵ دوای ڕووداوی خۆسوتاندنی لاوێک لە وڵاتی تونیز کە بروسکەی گۆڕانکاریەکانی ناسراو با بەهاری عەرەبی لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقای لێدا تێپەڕ دەبێت. دوای ڕوخانی دیکتاتۆری ئەم وڵاتە ئیسلامگەرەکان دەسەڵاتیان بەدەستەوە گرت. بەڵام لەم ماوەیەدا نەک هەر نەیانتوانی بارودۆخی ئابووری وڵات باشتر بکەن و نانێک بخەنە سفرەی خەڵکەوە، بەڵکو بەزاڵکردنی شەریعەتی ئیسلامی بەسەر ژیانی خەڵکدا هەوڵیاندا ئەم وڵاتە چەندین سەدا بگێڕنەوە بۆ دواوەوە. بەڵام جەماوەری خەڵکێک کە بۆ ئازادی و بۆ دابینکردنی ژیانێکی باشتر دژ بە دیکتاتۆری ئەم وڵاتە ڕاپەڕی بوون ئامادە نەبوون ئەم بارودۆخە وەکو ئاکامی چارە هەڵنەگری شۆڕشەکەیان قبول بکەن. ڕژیمی دەسەڵاتدار لە ماوەی دوو ساڵ و نیوی ڕابردوودا ڕژیم ئیسلامی لە وڵاتە هەوڵی داوە بە تیرۆرکردنی نەیاران و پێکهێنانی کەشوهەوای ترس و تۆقاندن لە کۆمەڵگادا دەنگی خەڵکی ناڕازی کپ بکات. بەڵام خەباتی ئێستا لەم وڵاتەدا بەتایبەت ئەو ناڕەزایەتی بەرینانەکە لە هاوینی ڕابردووەوە دەستی پێکردو لاوانی سۆسیالیست و هێزە سیکولارەکان تێیدا هێزی سەرەکی بوون دەری دەخات کە خەڵکی وڵاتێک کە سێ ساڵ لەوە پێش چەخماقی ئاڵوگۆڕەکانی ئەم دواییەی ڕۆژهەڵاتی ناوەڕاستیان لێدا تەسلیمی کۆنەپەرستی نابن و وە شوێن ئامانجەکانی شۆڕشەکەیان دەگرن. ئیسلامگەرەکانی ڕێکخراوی ئیخوان المسلمین لە وڵاتی میسر نەیانتوانی زیاتر لە ساڵێک لەسەر دەسەڵات بمێننەوە. لە حاڵێکدا شەپۆلی دووهەمی خەباتی شۆڕشگێڕانە لە وڵاتدا ئەوانی خستبووە بەردەم ڕووخان، ئەرتەش بۆ بەرگرتن لە قۆڵبوونەوەی شۆڕش با کودتایەکی سپی ئیخوان المسلمینی لەسەر کورسی دەسەڵات لادا و خۆی کۆنترۆڵی بارودۆخەکەی بەدەستەوە گرت. بەم جۆرە کودتای ئەرتەش ئەو خەڵکەی کە بۆ بەدواداچوونی شۆڕشە ناتەواوەکەیان هاتبوونە مەیدان بۆ ماوەیەکی کورتیش بێت ناردەوە ماڵەکانیان. لەوە بەدواوە تێکەڵچوونی نێوان ئەرتەش و پۆلیس و لایەنگرانی ئیخوان المسلمین سەرجەم فەزای سیاسی ئەم وڵاتەی داگیر کرد. ئەرتەشی میسر هەوڵ ئەدات خەباتی کرێکاران و خەڵکی میسر بۆ گەیشتن بەو ئامانجانەی کە بۆ دەستەبەرکردنیان ڕاپەڕی بوون لە سێبەری کێشمەکێشەکانی لەگەڵ ڕەوتی ئیسلامگەرەدا بشارێتەوە. ئەمڕۆکە بەرجەستەبوونەوەی کێشەکانی ئەرتەش و ئیسلامگەرەکان بەکردەوە بۆتە ئامرازێک بۆ بەرگرتن لە درێژەی شۆڕشی میسر. بەڵام لە حاڵێکدا کە وەزعی ژیان و بەڕێچوونی چینی کرێکار و خەڵکی هەژار تەنانەت لە دەورانی حکوومەتی حوسنی موبارەکیش خراپتر بووە، کۆمەڵی کرێکارانی ئەو وڵاتە کە پڕ ئەژمارترین هێزی چینایەتی هەڵسوڕاو لە مەیدانی خەباتی سیاسی دژی دیکتاتوری لە ماوەی سێ ساڵی ڕابردوودا بوون، ڕێگایەکیان جگە لە درێژەدان بە خەبات بۆ دەستەبەرکردنی ویست و داخوازی سەرەتایەکانیان نییە. ڕووداوەکانی مانگەکانی ڕابردوو نیشانیان داوەکە کرێکاران و خەڵکی زەحمەتکێش و ئازارچەشوی میسر کە لە دەورەی پڕ لە هەڵسوکەوتی شۆڕشدا ئەزموونی بەنرخیان بەدەستهێناوە
نتنیا خویان لکشمکشکانی اخوان و دولتی نظامی و ناگلینن بلکو خباتی سر بخویانی خویان با دستبر کردنی داوکاریکانیان دریجه پیدن. امریکا گلیگ نشانه هیوا بخش با دریجه شورشی مصر سر بخو لکشکانی هر دو بالی برجوائی ارتشو اسلامگراکان لچند منگرتنی گوره کریکاری کلماوی منگی رابردودا به داوکاری رونی چینایتی و رویان داوه دبیندرید. دریجه امرو تا دتوانه به بیتهای پیکاتنی ریخراو ناوندی جماوری چینایتی کریکارانو لکم دا دامزرانی ستادی ری برایتیم خباته. بلام خلقی ولاتی لیبی لباردوخی که جیاوستر دن. خباتی کوملایتی خلق دش با دیکتاتوری قذافی پیش ویکات درفتی گشه و پرپیدانی سروشتی لناو خوی دا بدست بینید، بدستی وردانی سربازی امپریالیستیکان بلاری دابرا. امولاتا دو سال دوای روخانی حکومتی قذافی هشتا نبو تخاونی دولتی که ناوندی که بتوانی کنترولی باردوخی ولات بکد. هر بشیک لو ولاتا لکنترول یکی گلا قبیلو حوزه به هیزکان دایا. کار گیشوت جگایی که هر کام لو دسالات نوچه یانا با جیادستی کردوا بفروشنی نوت با شرکت گور نوتیکانی دنیا. امولاتا امروکا بوتا چواریانی نیوان آفریقا و خاورمیانا با پیواندی گرتنی گروپاتون رو اسلامیکانو قاچاخچیانی چکو هر وها خو تیار کردنیان. لم نیوانه دا سوداگرانی کمپانیانی و نتویکانی نوتیش لبرکتی خانی اغمای کرینی نوتی هرزان بهرمنده بن. لیبی لاکامی انبار دو خدا لولاتی کوکا دانشتوانکی لچاو خلکی ولاتانی نوچکا لرفاهی کی زیادر دابوین استابو نتیک اگلا هجارترین خلکی ولاتانی ام نوچیا. لدریجه خباتی دجی دیکتاتوری لولاتانی روشالاتی ناوراستو باکوری افریقا خلکی یمنیش لدجی دیکتاتوری حاکم بسر امولات دا را پرین. بلام لویش سر رای گیان بازی و دانی قربانی کی زور للاین خلکی کوا که خوازیاری آزادی و بهرمند بون لجیانی که انسانی بون به هوی نبونی ریبری که پیش رو و پیش کوتن خوازوا کاتیک علی عبدالله صالح دستی لا حکومت که شایوا به گورانکاری که لسروا بدیلی جی سرنجی شیخکانی عربستانی سعودی جیگای دیکتاتوری پیشوی گرتوا. امرو ولاتی یمن بو تشوینی تراتینی ریکخراوی تروریستی القاعده و گروپاتون رو اسلامیکانو شر و کشینی و خویی بالا جورا و جورکان یانو هر وها شر ناو خویی قبیله کان. تندو تیجی نا امنی و تیرور سرتاپای امولاتی گرتوتوا. عبوری ولات شپر زو دار ماوا. خزمت گزاری سرتایی وگ آو کارباو گیاندنی سوتمنی پکی کوتوا. بپال همو او بی سرو بریه دا مترسی وش کسالیش هرشلم ملاته دکات. زوربی هر زوری خلکی آزار چشتوی امولاته لنا امنی رو لزیاد بونو هجاری تواوده جیان بسرده بن. باردوخی ولاتی سوریا هر واق قیرانویو آسو یکی رونیش با کتایی هاتن بم قیران پر لکارسات نبین رید. ولاتی سوریا بکردوا بسر چند بشی جیر کنترولی دولتی بشار سدو گروپا جورا و جورا چکدارکان دابش بوا. سوریا هر وها بوتا میدانی کشمکش و رقابتی هیز جهانی و نوچه یکن. لکمی امریکا برای تیانه دا خباتی آزادی خوازانی خلکیک که به آشتی لپال یک داد جیانو رژیمی بشار سدیان هینا بو بردم روخان شکستی خواردوان. کشوهوای اولاتا بتوندی ملیتاری زبوا. نفرتی قومی و مذهبی بتوندی پری پیدراوا. به میلیون کس لمال و شوینی جیانیان آواره بونو لنیو خو لدروی ولاد دا لباردوخی که کارستاد برداد جین. اسلامگراکان لنوچکانی جیر کنترولی خویان دا قانونی شریعت و سزای اسلامی باریو دبن. اگرچی لحین دیگلان نوچکر نشینکانی سوریا شورای باریو باری کاتی با اداری کارو باری ام نوچهی پیکاتوا که هول دادات نوچکانی جیر کنترولی خوی لشر و خوین رشتن بدور بگرید، بلام دولتی ترکیه و گروپ اسلامگراکان با هیرش کردن سر ام نوچه هن اداتو تیار یندکاتو لحول دای امنیت یم نوچهش لبین برید. لوها باردو خیگ دا هیوایک باوی که کنفرانسی اشتی جنیف که بدس پیشخری روسیه و امریکا پیگ دید لارادانیه. چون که بشکی زور لو هیزانی که گورپانی شری سوریهان پیکنوا لمتوی جانده آماده نبنو هشتا هیچ نشانه یکیش لو نبین رید که هیزه نوچه یکانی آگر خوشکری شر لسوریا و تا دولتانی عربستانی سعودی، قطر، کمر اسلامی، ترکیه، تنانت دولتی ایراقیش به بکرهنانی امرازکانی خویانو
بابرینی یارمتی تسلیحاتی و مالیکانیان لم هیزانه اوان ناچار با تجبسو بوار خوش کردن با تویجکانی جنیف کن. خوشویستان بشکانی تری لا روژکانی دهاتو ده پیشکشتن دکریز.